سڵاوتان لێبێ بەڕێزان، لە فێرکاری ئەمڕۆ باس لە چۆنیەتی سوتاندنی تیکتۆک دەکەین بە ڕێگەی یاسایی. واتە دەتەوێ تیکتۆکەت بسوتێنی لە کاتێکدا خۆت password و ئێمێلەکەی دەزانی. بۆیە ئەگەر حەزتان لەو بابەتەیە هەتا کۆتایی ڤیدیۆکە لەگەڵم بن. پێش ئەوەی دەست بە ڤیدیۆکە بکەین هیوادارم وەک پشتگیرێک ئەوانەی subscribe ی کەناڵەکەی منیان نەکردووە ئێستا subscribe ی بکەن و زەنگۆڵەکەش چالاک بکەن بۆی بەردەوام بینەری بابەتەکانمان بن. دەڕۆینە ناو تیکتۆک کە ئەو account ە دەمانەوێ بیسڕنەوە بە ڕێگەی یاسایی. تەبعەن دەبی ئاگاداریش بن کە سڕیتەوە ینی شتەکان هەموو لە دەست دەدەی، هەر ڤیدیۆیەک کە پۆستت کردووە یان follower ێک کە هەت بووە یان ئیترەوانی کە هاتە هەمووی لە دەست دەدەی. سەرەتا دەست دەنی بەو سێ خاڵی سەرەوەی لای دەستە ڕاست کە ئەوانەی تیکتۆکەیان بە زمانی ئینگلیزیە، لە عەرەبیکەشی سێ خاڵەکە لای دەستە چەپە دەستی پێوە دەنین. یەکەم دانیان کە نووسراوە manage account، لە عەرەبیەکەی نووسراوە إدارة الحساب، دەیکەینەوە. کۆتا دانیان کە delete account ە ئەوان لێ دەدەی، بە عەرەبیەکەی نووسراوە حذف الحساب، دەستی لەسەر دادەنین. لێرە چەند ئاگاداریەکت پێ دەڵێتن، دەلێ if you delete your account، ئەگەر account ەکەی خۆت بسڕیەوە چەند خاڵێکت پێ دەڵێ. یەکەم چیتکە ناتوانانی تیکتۆک بۆ account ی بەکاربینیەوە. دووەم ناگەیەوە ئەو ڤیدیۆیانە کە پێشتر بڵاوت کردەوە. سێیەم دەلێ ئەو شتانەی کە کڕیوتە لە دەستی دێ، یعنی خۆتان ئاگادارن دەتوانی هەدیە بکڕی و لە live بینێری بۆ کەسانی کە live دەکەن. دیارەوە لای مە زۆر بەکار نایە، بەس هەر وەک یعنی زانین ئاگادار بن. ئەو زانیارانەی کە لای خۆت خەزن نەکراون، ئەوانەی کە لای خۆت خەزن نەکراون، بۆ نمونە نامەکت ناردوو بۆ کەسێک، نامەکە لای ویش هەیە لای تۆش هەیە، لای تۆ دەسڕێتەوە بەڵام لای وی بەجێ دەمینێ، تەنها ناوی account ەکە دەسڕێتەوە بە ناوی خۆت نامینێ، دەنووسرێت TikToker، یعنی لە جاتی ناوەکەت TikToker دەنووسرێ. ئەوەی کۆتاشیان دەڵێ ئەو account ەت کە سەرەتا دەیسڕیەوە deactive دەبی. deactive یعنی چی؟ یعنی ئەو account ە ون دەبێ لای هەموو کەسێک. هەر ئێستا کە ئەو کارەمان کرد ون دەبێت account ەکە، لە search یش نایدۆزیەوە. 30 ڕۆژان ئاوا دەبێ، ئەگەر 30 ڕۆژان نەچیەوە ناو هەمان account ئەوە دەسڕێتەوە بە تەواوەتی. کۆتا خاڵیش دەڵێ تاو یعنی وان خوێندەوە do you want to continue، یعنی دڵنیای کە بەردەوام بی، دەست دەین بە continue. لێرە خاڵێکی زۆر گرنگ هەیە، داوای password دەکا. password ەکە ئەگە بزانی یەکسەر لی دەی ئەوەی کێشەی نابیتن. لۆ نمونە password ەکە لێ دێن، بەس ئەمن لۆی زیاتر زانیاری بدەم password ەکی بەهانە لێ دەم، بە حساب password ەکەم لەبیر کردیە. لۆ نمونە password ەکی لێ دەدەین کە دەتەوێ delete account بکەی، پێ دەڵێ incorrect password، دەڵێ password ەکەت هەڵەیە. عیلاج چییە لەو حاڵەتەی؟ دەگەڕێینەوە دووبارە هەر وەک گوتمان لە سێ خاڵی سەرەوە دەستی پێ دەنین. یەکەم دانەیان دادەگرین، لێرە password هەیە، دەست دەنێنە سەر password. لێرە ئەگەر account ەکەت بە ئیمێل دانای، بۆ نمونە جیمێل، ڕەمزێک دەڕاتەوە لۆ جیمێلەکە، دەڵێ ئەو ژمارەی کە لۆ جیمێلتمان ناردووە تکایە لێرە داخلی بکە بۆی بتوانانی password ەکە بگۆڕی. خۆ ئەگەر لەسەر ڕقم تەلەفۆنت دانابی بە هەمان شێوە کۆدەکە لۆ ڕقم تەلەفۆن دێتەوە، کۆدەکەی داخل دەکەیەوە. ئێستا مە دەڕۆی ناو جیمێلەکە بزانین چ کۆدەکمان لەواتیتەوە. تەبعەن جیمێلەکە ناو موبایلت کرابیتەوە باشتریشە، ناو موبایلتر نەبیتن. ئێستا کۆدمان لۆ هاتەوە، ئەوە کۆدەکەیە. ئێستا لەبەرەوەی کە کۆدەکەمە داخل کرد پێت دەڵێ دەتوانی password ەکە بگۆڕی. دەبێ password ەکە لە نێوان 8 بۆ 20 پیت و ژمارە بیتن، نابی لە 20 زیاتر نابی لە 8 کەمتر بیتن، تێکەڵەیەک بی لە نێوان ژمارە و پیت و ڕەمزەکان هێمایەکان. بۆ نمونە شتێک دادەنین. تاو ڕەمزەکمان نووسی، دەست دەنێنە سەر next. ئێستا بە هەمان شێوە دەڕۆینەوە سەر سڕینەوەکەی کە تازە گوتمان، سێ خاڵی سەرەوە، یەکەم دانەیان delete account. ئەو تێبینیان تازە باسم کرد کەم بەستی سێ، دەست دەنێنە سەر continue. لێرە password ەکە لێ دەن کە تازە گۆڕیمان. ئەگە password ەکەت بە تەواوی لێدابی هەڵە نەبیتن دەست دەنێ سەر delete account. ئێستا پێت دەڵێ هێشتا یعنی تاکیدی لەسەر کە تێ ئەو account ەی بسڕێەوە. بەڵێ ئەمە دەمانەوە بیسڕنەوە، دەست دەنێنە سەر delete. ئێستا خۆی یەکسەر ڕۆشتە دەرێ ناو account ە. دەتوانی account ێشکە دروست بکەی لە تیکتۆک و حەز دەکەی خۆت search یش بکە بزانە account ەکەی خۆت دەدینیەوە یان نە. ئەگەریش بتەوێ پەشیمان بیەوە لەوەی کە بسڕێتەوە، هەتا 30 ڕۆژت لەبەر دەستە بڕۆیەوە ناوێ. کە دەتەوێ بڕۆیەوە ناوێ دەست دەنێ سە sign up، دەڕۆیەوە ناوێ بە Gmail ەکە یان بە ڕقم تەلەفۆنەکەت و پرسیارەوەت لێ دەکات، دەڵێ account ەکە deactive بووە، دەتەوێت active ی بکەیەوە. ئەگەر active ی بکەیەوە ئیتر دەچیەوە ناو account ەکە و کێشەی نابیتن. هیوادارم سوودی هەبی لۆتان و لەبیرتان نەچی ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو لایکی ڤیدیۆکە بکەن و لە comment یش سەرنجی خۆتان بنووسن. زۆر سپاس کە بینەر بوون، خواتان لەگەڵ.